ئاگاتان لێیە سەرۆک لیستێک بۆ ئەم هەڵبژاردنە هەزاران دۆلاری داوە تەنیا بۆ ئەوەی خۆی فێری قسەکردن بکات؟ سڵاو. ئەمجارە هەواڵێکی سەیر و سەرنجڕاکێشم بۆ هێناون. ئەمەی دەیبینن شاڵاو کۆسرەت ڕەسوڵە کە لە هەڵبژاردنی داهاتوو سەرۆک لیستی یەکێتییە لە هەولێر. بەهۆی زۆری ئەو ڕەخنانەی لێی دەگیرێت کە کەسێکی قسەزان نییە و توانای قسەکردنی باش نییە، هەستاوە گرێبەستێکی بە بڕی 70,000 دۆلار لەگەڵ کۆمپانیایەک ئەنجام داوە تەنیا بۆ ئەوەی خۆی فێری قسەکردن بکات. داخەوە کۆمەڵێک سەرکردەی کۆمەڵێک سەرکردەی لە خزم کە خزمەتی وڵاتەکەیان دەکرد لە دەستی دا. ئینجا هەر ئەمە نا، سەرچاوەیەکی تایبەت بە پایتەخت میدیای ڕاگەیاند، ئێستا ڕۆژانە سەرۆک لیستەکەی یەکێتی فێری قسەکردن دەکرێت، بەڵام قوتابیەکی زیرەک نییە و لە ماوەی دوو ڕۆژدا تەنیا یەک وشە فێربووە. ئەو ناخۆشی و ئەو خەم و ئەو بەڵایەی کە. بەپێی زانیارەکانی پایتەخت میدیا، شاڵاو کۆسرەت ڕەسوڵ تەنها بۆ ئەوەی لە کاتی بانگەشەکان بە باشی قسە بکات و ئەم ڕێکەوتنەی کردووە و کۆمپانیاکە بە سەرۆک لیستی یەکێتی گوتووە ئێمە فێری قسەی باش و کاریگەر دەکەین. هەر خۆمان بووین کە وامان کرد کاتی خۆی بزوتنەوەی گۆڕان 25 کورسی و جوڵانەوەی نەوەی نوێش دەنگێکی زۆر بەدەست بهێنێت. ئەگەر بکرێش ئامادەین، نەکرێش بە زووترین کات ئامادەین. ئەم قسانەی کۆمپانیاکە وای کردووە شاڵاو کۆسرەت ڕەسوڵ زیاتر گەرم بێت و 70 هەزار دۆلاری بەو کۆمپانیایە داوە. ئەمە جیا لە شیرینەکانی گرێبەستەکە. حەتمەن ئێمە ئێمە لە سەرۆکایەتی هەرێم. لە هەڵبژاردنی ڕابردوودا بەرپرسانی یەکێتی و لە نێوانیاندا دەرباز کۆسرەت ڕەسوڵ چەکی بە هاوڵاتیان دەدا تاوەکو دەنگی پێ بدەن و دواتریش نەچووە پەڕلەمان و کەسێکی تری لە شوێنی خۆی نارد. ئەم هەڵبژاردنەش شاڵاو کۆسرەتی برای 70,000 دۆلاری داوە تاوەکو فێری قسەکردن بکرێت و وا لە خەڵکی بکات دەنگی پێ بدەن.